بە هەمان شێوە ئەو کەسەش کە مردیە یەعنی دەبی عەوڕەتی کەڕامەتی بپارێزرێت. تێگەیشتن؟ یەعنی ئەو پەڕۆکەی لەسەرە بەردەوام نابی بە هیچ نەوعەکی لە کاتی شوشتنی کفنکردنی دەبی دائیمەن بە پەڕۆکەکی دایپۆشی. لۆ پیاوان لە چۆچێ تا ناوچی، تەوان ئافرەتیش بە هەمان شێوە ژن دەیشوا لە بۆ ژنی دروستە لە چۆچێ تا ناوچی نەبینی ئەو کایتکە ئاساییە. والله اعلم. باش ئەوجا خاڵیشتر هەر لە پێشیەوەی کە بکەیت مەسەرەن لۆ نمونە ئەو مردیە کە مردیە دەستی دەینەکن یەک ئەوها ئەگەر جاروێ جەنازە هەیە زۆر مایتەوە قەلبی ڕەق بووە کو نەرمی دەکەیەوە ئاوی گەرمی پێدا دەکەی نەک گەرم بیسوتێ ئاوەچی مەیلە و گەرم بی هێدی هێدی ئەوها پێدا دەکەی دەستی پێدا دەینی ئەوها وردە وردە بەسە ئێستا ودیت ئەوە ئەو هاوێنە ئاوی پێدا دەکەی تەوان کە ئینسان قەلبی گەرم بوو نەرم دەبتەوە ڕاست درێژ دەبی و تاو لەجێی خۆی دای دەنێی و ڕێک دەبیتن جسمەکەی ئەوها تاو دەستی درێژ دەکەی قاچەکانی درێژ دەکەی ئاسایی و کە بەو شێوەیە ئەوجا یەک لەو شتانی لۆ مردی شۆر عادەتەن پەنجاوانە لە دەستکردن کەمامە لە دەوەرکردن کەمامەکت پێبی جلچی شەی خاصە ئەوەی ئافرەت لە بەردەکە ئی مەطبەخی مەسەلەن یا مەسەلەن بەدلەکت هەبیتن ئەوەن هەیە لە بازاڕی دەتانی بیکڕی مەسەلەن هەرزانە تقریبا هەمووی کامل جاهیز ڕەنگە بەخی ئەلێوی دانیزارێ لۆیە ئەو احتیاطانە لە بۆ ئەو کەسەی کە جەنازەی دەشوە زەرورە کەمام دەستکێش دەستکێشێکی قایمی چاک لە دەست دەکەی تەنک بی زۆر دەستت نەگریتن وانە حتا دەستکێشێ ئێستا وەچی لیفکەیە دیتیتانە لیفکەیە لیفکەچی نەرمە لۆ منداڵان تەوان منداڵی پێدەشۆن ئالۆی عەزیەتی پێ دەخواتن دەستکێشێک دەست بکەی ئەوی تکەش مەسە لەوەی پڕوشکت بە قەلبت نەکەوی دەتانی بەدلەشی لەبەرکەی یان ئەوەی کە قاپی دەشوەژن بەروانکەی پێدرێن چ پێدرێن سەدریە شتەکی ئەوها لەبەر دەکاتن ئەوجا کە جەنازەکەت ئەوها دانا یەکەم شت چ تارەتی پێ دەکەی بزان تارەت کردوە نیە چیە طبعا کە دادنا ئەوها بەو نەوعی وردە وردە دەستی بە زجی دادەینی ئاوی گەرمی پێدا دەکەی وردە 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 دەی سەبر سەبر طبعا ئەگەر بکرێ کاوێ بینە ئەوەی لابەی کرۆگەرە قەڵە طبعا ئەگەر بکرێ ئەوها پیچۆکە سەری مایل کەی دەستی بە زیجی دادەینی هێدی هێدی سەبر سەبر دەی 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 ئەوها ئاویش تەوان لە بنەوە پێدا دەکەی و ئاویش بەوانە دابکە هەتا تەواو عیب نەبی هەموو شتەکان دێتە دەرێ لە بنەوەش ئاتەنە جێی جەنازەی بنی بۆشە ئەو جیانێک کە ئەمە دیاری کرایە برین دروست کرایە لە بنی پیساییەکە دەڕوات و تا تەواو دەزانی هیچ نامینێت تێگەیشتی کە ئەو تارەتت پێ هەرگرت ئەتو نابی هەر پشکەک هاتە خوارێ و جارێک کە بیشوێ نا یەک جار تارەت پێ وگرت لێی گەڕە تەواو ئەگەر لە ناو کفنیش شتەک هاتە دەرێ ئەتو لێی مەسول نی چونکە مەسولیت خۆت تەواو ئەوەت کردیە جارێ پشکەک دێتە چونکە ئەو قەلبی شلە مردیە تێگەیشتن ئەو خاڵە هەتا ئەوەی لە ناو جسمیتی دێتە دەرێ خاوێن دەبتەوە ئەوە تارەتەکەمان پێ هەرکرد باش ئەوجا هەنگاوی دەست بە شوشتەکەی دەکەین ئێستا ئامادەی ئەو جەنازە لەوەی بیشوی چ دەکەی طبعا یەکەمی شت بەلای ڕاست دەست پێ دەکەی یعنی سەرەتا یەکەم ئیشی جەنازەی چییە دەزویژی پێ دەشۆی کو ئەتو دەزویژ دەشۆی لای ڕاستت یەکەم دەدەشۆی یان چەپە ڕاستە ئەوەش بزەبت ئەوها دێی ئەگەر ئەو جەنازە ئەوها بی لای ڕاستەی یەکەم جار دەموچاوی ئاوچ پێدا دەکەی قیچەک سەری مایلکەوە ئاو نەستە ناو کەپ و دە و ئەوانەی وەنیا ئەو هەسەری ئەو کە ئاوش پێداکە لای ڕاستەی قۆری دەشۆی چەپە پێیەکانی و مەسحی سەری و لەگەر هەردوو قاچی ئەو دەستنوێژمان پێگرت ئەوە زەحمەتە تا ئەو دەستنوێژمان پێگرت لۆ ها پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم ابدأن بميامينها بەلای دەستە ڕاست دەست پێ بکات ومواضع الوضوء منها شوێنەکانی دەستنوێژ یەکەم جارەت و دەستنوێژی پێ دەشۆی. ئەوە هەنگاوی یەکەم. باش خطوەی دووەم عادەتەن ئێستا ئەمە کە دەچینە حەمامی خۆمان دەشۆین یەکەم جار چ دەکەی؟ سەرت دەشوی ئەلێ ڕەوەیە دەقچێکی جوان لە سەرت دەدەی ئەو دەدێسە قەلبت وەیە یان نا؟ کەسەیە قەلبی شوازە سەری عادەتەن سەر یەکەم جار دێی ئەو جەنازە جوان دەستە سابونێکی لێ دێ تەوان ئێستا مەسەر وەختی خۆی سابون هور دەکرا و پەرەمێز پێ دەکرا دەبووە ڕۆژی حەشرێ. ئێستا یەک لەو غەڵەتانەی کە هەیە ئاو گەرمکردنی زۆر لە بۆ جەنازەی عادەتەن جەنازە خاستن ئەگە بریندار بوو برینی هەبوو لە عملیاتی هاتە دێ قەلبی شەق کرایە یان سیارە لیدای هەموو قەلبی برینە یان ئەو جەنازە گولەی پێکەتیە ئەتو ئاوی پێدا بکەی ئاوی گەرم چی لێ دێ؟ قەت قین نابڕێ ئەو خینە نەزیف دەبیتن پێ دڵاناوەستی دەبی مەحاولە بکەی هەر جەنازەکات زانیت برینی هەیە چ دەکەی؟ ئاوی سارد. ئەگەر هەر خین هات پارچە بەفرەکی دەینی لە ناو کیسەک شتەکی بکەیان ناو عەلاگەکی لەسەر برینەکەی دانێ و لێی گەڕێ لۆ خۆی یەکەو سەر خینەکە ڕادەوەستی دەمەی و ڕادەوەستی. یەعنی هەندەک جاری لە کنە ببیتە عورف ئیلا دەبی ئاو گەرم کرێ کاکە ئاو گەرم کردی نابی ئاوەکی زۆر گەرم بی ئاوەکی احتیادی بی شی تێم ئیلا ئەگە جەنازەک جار وەیە هەندێک جەنازەیە بەمانگ دەسە جێی کەتیە کەس خۆی لێ نەکردە ساحب هەموو قەلبی پیسە ئەوە ئاوی پێدا دەکەی ئاوی گەرمە تا چرکەکە نەرم دەبتەوە مەسەرەن دەستێکی لێ دەی دوو سێ دوا دێینە سەرێ بەو شێوە لۆیە یەکەم جار دەست پێ دەکەی لای سەری کە دەستێژەکەمان پێ هەرگرت تارەتمان پێ هەرگرت دەستێژمان پێ گرت ئەو سەری دێ یەک کەوتر بە خێرایی تەوان شامپۆ هەیە ئێستا لە جیاتی سابون هورکردنەوە شامپۆ شامپۆ هەیە بەش هەم بۆنی خۆشە هەم ئیشکردنی ئاسانە یەک شامپۆی دەینی جوان لە سەری دەدەی دەستەکی لێ دەدەی جوان جێی مەسەرەن ئەگە کرا پارچە پڕۆکێک لە دەست ئەوە لە دەستە برێن چ پێ دەست چێش دەوی دەتانی مەسەرەن ئەوە چی بەدەکەوی و سەری قیت دەکەی و ئەوجا ئەوها دائیمەن ئەوجا قسە سەری تاو خۆ ئەوە دەکەی ئاتەنوت بەتەنی سێ چار کەسن لەگەرە وەنیا هەتا ئاوەکە نەستەوە ناو قورجی و ئەوانەی هەناوی ئەوە سەرمان شوشت تەواو هەنگاوی سێیەم دێی لای ڕاستەی ئاتە لای ڕاستی ئەلی ڕە لە شانی ڕا پێدادەی عینەن هەر شامپۆیەکەی پێدا دەکەی ئەو لاملانەی دەیدەی دەستی بنهەنگری قەلبی دێی هەتا دەگاتێرە ئەها کە گەیشتیا عەیب نەبی برێین دەوروبەری عەوڕەتوانە لە بن پەڕۆکەکەی ئەو پەڕۆکە وا لەسەرەوە نییە لە بن پەڕۆکەی دەست ڕەوان دەکەی جوان هەموو قەلبی دەشۆی ئەوە لای ڕاستەمان شوش دیان نا تەوان جەنازە یان ئەوە لەسەر پشت دادەندرێ یان لەسەر لا تەنیشت ئەوها ئەو جەدەی شۆی وایە ئەگەر خۆی ڕادەگرت و دوسێ کەس تێ دەتانی ئەوە لەسەر لا تەنیشت ئەگەر نا هەر لێرە ئەو حقیتەکی برند دەکەی دوسێ کەسل لەگەرا ئەوی دەکەی کە ئەو لاش دەسوڕێ و لای ئەو لە عینەن بە هەمان شێوە لای چەپیش دەشۆی ئەگەر نا دەتانی هاوەری جێڕی ئەو لایەکەی دی بیشۆی کوی ئاسان بی لۆ تۆ وا دەیشۆی ئەوە دەستەکمان تەوان پێدا دێ تا دەگاتە لای پێی کەلەنی پەنجەکانی دەستی بە جوانی بڕێک و پێچی ئەوجا کە تەواو هەموو شوشت ئاوەچ پێدا دەکەی ئەوە چەند شوشتنە یەک شوشتنە باشە طبعا ها پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە ابن عباسی فەرموو لەو کەسەی کە شوشتە فەرمی اغسلوه بماء وسدر. سیدر چییە دەزانن چییە؟ پەلکی دارەکە لۆ بەکاردێ و پەلکی دارە چێ زانی وەچی سابوونیە کە ئەوەت کرد ئەوها دەستی ئەو کە دەبتە کەف ئەو وەختی ئەوە هەبووە ئێستا شامپۆ هەیە ساڵانی پێشی سابونیان دەینا لە ڕەندەیان دەیان بدەبە بە چەقووی وەنیە هوردی بکەن لە ناو چیسەیان دەکرد ئەو زەبردەکەیان پێدەشوشت بەس ئێستا شت ئاسان بووە شامپۆ هەیە هەم بۆنی خۆشە هەم ئیشی ئاسانترە ئەو شامپۆی دنی لێدە و وەنیە بە یەک قیچی خاوێن دەبتەوە تێگەیشتن لۆیە ئەو سدرە ئەو وەختی لۆ ئەوی بەکار هاتیە ئەوجە پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک کچەکەی وەفاتی کرد بە ئوم عەتیەی گۆ ئوم عەتیە مردی شۆر بوو فەرمووی ئەی ئومی عەتیە دەفەرمێ پێغەمبەر هاتە کنمان لەو کاتێک کچەکەی پێغەمبەر ماش فەرمووی اغسلنها ثلاثا سێ جاران بیشۆن ها ئەو خمسا ئەگەر نا پێنج ئەو اکثر من ذلك یان زیاتریش بی ان رأیتن ذلك ئەگەر پێتان وایە پێویستە کەواتە مردی مردی چەند جاری بشورێ هەندێک جەنازەیە کابرا چوویتە حەمامی لە ناو حەمامی جەڵتە لێی دایە دوای ئەوەی کە خۆی شوشتیە خاوێن و باوێنە دەی پیفۆکە. ئێوەیان نا ئەوە گا لۆ سونەت سێجار ئاوچ پێداکەی وەیان نا دێ یەک دەستی لێت دەی تەواو پێویست ناکە ئەوجا عەرزی جەنابت کەم ئێستا پێت دەرێم ئەو شوشتنە ئێستا خەڵک دەیشوە تو تەمەشا پێغەمبەر چی فەرموو سێ پێنج لە پێنج زیاتر إن رأيتن ذلك ئەگەر ئەو جەنازە پێویستی پێوی یعنی هەندێک جەنازە هەیە مای تازە باسم کرد زۆر مایتەوە لەسەر جێی هەموو قەلبی قەتماغەیە لە پیسی و ئەوەی وەیان نا ئەوە دەبی چی لێ بکەی ئەوە ڕەنگە بە هەفت هەشت دەستی دەوێ بەڵام جەنازەی خاوێن ئەوەی ناوێ یەک جار سابونش لێ دە سێ جاران ئاوی پێداکە و إلا الله و بڕایەوە یعنی ئێستا هەندێک جەنازەی دەبینی وەڵی لۆریەکی بینە بیشۆ هەندی ئەوەی پێوە نابن چی لێ دەکەی باب خاصن ناو ئافرەتە ئەوە یعنی یعنی ئەو پەڕی جەنازەی بشۆی نیو سەعات 40 دقت ناوێ ئەوەندەی تاو إلا الله و بڕایەوە بەڵێ ئە ئەوە شوشتنی جەنازەکەیە تاو کەس پرسیاریە بۆ جا بەڵێ ئەو دەدایە گیان ئەمە ئەو شتەی لۆ باز دەکەیت ئەنگۆ ئێستا ئەوە شەرع و سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم کە لەوێ دەبن برێ بابا وەیان نا ئەوە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دروست نییە ئەو دوای جەنازە تو ئەوەندە بیشۆی لێک و پێک دەبتەوە بابا هەیوەیان نا جاروێ لەگە شوشتێ دەستی لەگە دەچی جاروەیە ئەو جەنازە ئەوەندە ئەو سەر ئەو سەری پێ بکە ئەخر ئازیەت دەخوا وەیان نا لۆیە ئەوەی ناوێ ئەسڵ وایە ئەگە زۆر زۆر خاوێن بوو یەک دەستی لێ بدە و سێ جار ئاوی پێدا بکە لە بە سوننەتەکەی ئەگەر زانی دەیوێ بابە سێ دەست پێنج دەست حەفت دەست مشکلە نییە بەڵام ئەگەر نەیوێ ینی لۆ لۆ چی لێ دەکەیت بەڵێ بەڵێ ئەگەر خاوێن بوو یەک دەست کافیە بەس سێ جار ئاوی پێداکە ئەی مەبەستم مەبەستم ئەتوو مەسەرەن نەفرە تا نەفەر دەمینە کچەکی جائرە مردیە پیرەکە مردیە نەخۆشەکە مردیە ئەوە ئەنواع و ئەشکالە لۆیە تو دەی بزانی مەسەر ئەو جەنازە لۆیە پێغەمبەر فەرمووی سێ پێنج زیاتریش ئاساییە وەیە بەڵێ نەخێر نەخێر لە مەسەبی ئیمامی ئەحمەد ڕەیەکەیە بەڵام ئەسڵ وایە دەستکاری هیچی ناکەی ئەوها وەچی خۆ بەڵێ تەواو شوشتمان وەنیە کەوەرە و کفنەی کەوە بەڵێ باسمان کرد یەکەم جار دەستنوێژ یەکەم لە تارەت دەستنوێژ ئەو جە سەری دەشۆی لای ڕاستە لای چەپە. ئەگە نینۆکەکەی مانیعی ئاو بی لێدەکراوە بە ئاسانی عەزیەتی پێ نەدەخورا پێ نەدەکرا ئاسایی ئەوجا ئەخر ئەوە مەسەلەن ئەگە کە پێ وەکو برێ تووشی ئەوە بیتن چ دەی خۆ تو ناچی بیبی خەستخانە عەمەلیاتی کەی ئێوە نییە ئەسونەتە ئەویش باس دەکەین ئینشاءڵڵا ئێ ئەگەر پێویستی کرد ئەگەر پێویستە نارێم ئەگەر زۆر زۆر خاوێن بوو ئەگەر نا طبعا کە شورا ئێستا وە لۆ چ ئامادەیە کفن کردن پارتە پڕۆ کەچی احتیاتت لەکم بی پێی هیچی کەیەوە پارچە کفنەک احتیات سەری جوان هیشک دەکەیەوە هەموو قەلبی ئەوە ئامادە کراوە لێرە چ دەکەیت و عاتەن لە شوێنەکان دوو جێ هەیە ئی جەنازەی ئەوەی دەگوازیەوە دەینی یان لە جێی خۆی کفنەکەی لەسەر مێزێکی ئەوها ئامادە دەکەی کفن کووە باجارێ ئەوکی بکەین کە باشە تەکفین المەیت ولو نهي تكفين الميت شروط الكفن مەرجی ئەو کفنەی کەوا مردی تێدا برین کفن دەکەی یەکەم وا باشە من محض ماله لە ماڵی کابرا خودی خۆی کفنەکەی لۆ بکرێ لۆ لەبەری ماڵەکەی حەلالە ماڵی خۆیتی چاوی لە دەستی خەڵک نییە وا باشە لۆ خۆی لە پارەکەی خۆی مەسەلەن وەسێت برێ کاکە کفنەکەم لۆ یا مەسە خزم و کەسەکانی کفنەکەی لۆ ئامادە بکەن دووەم سونەتە سپی بی پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه وسلم. البسوا الثياب البيض جلچی سپی لەبەرکەن فإنها أطهر وأطيب پاکترە وكفنوا فيها موتاكم مردی خۆشتان تێدا بیکەنە کفنی مردیەکانتان. التبخير معنى تێ تبخير بۆن خۆشکردنی کفنەکە. چارەم عدم المغالاة فيه معنى چی عدم المغالاة فيه؟ حتی بە ئارێنە هەتە یان بچی کفنەکی بکڕی لە حەریری وەنیە بە پارەکی زۆر نا عادەتەن کفنی احتیادی ئەوەی هەیە خاتو عائشە دەفەرمێ كفن رسول الله صلى الله عليه وسلم من ثلاثة أثواب بيض سحولية من غير قميص ولا عمامة. ئەوە ئی پیاوان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پێنج لە سێ پارچە قوماشی ڕەشۆکی احتیادی ئەوها داندرا تویان لولدا نە قەمیسی لە بۆ کرا نە عیمامەی سەریشی. ها ئێستا لە کنە مەدەمە شار کرد عیمامەی لۆ بکە و نازام چ بکە و دوو گوردی قیامەتی لۆ دانێ و ئەوانە هەمووی بیدعایە هەمووی پێچەوانەی سوننەتی پێغەمبەر. ئەوە لۆ چێ؟ ئەوە لۆ چێ؟ لۆ پیاوان. ئەدی ئافرەت پێنج پارچەیە. ئی ئافرەتان چەند پارچەیە؟ پێنج، لەوەی زیاتر نییە. ئەو پێنج پارچەیە سێی لە سێکتدان ئێساوە دەینین، یەکەچی لە بۆ دەکەیە چارۆک چپینەوەی کە هەتا خوارێت خوار چۆکی دێ، یەکەچشی کراسی پێدرێن، ئا یەکەچشی عیب نەبی لە ناوقەدی لە ناوچی هەتا خوارێت تێدا ئارێنی پێی دەوتر ئیزار. ئەوە ئەو دوو پارچە سێ پارچەشی تێ دەئارین إلا الله. ئەتەفیەت چی هەیە؟ تەفیەت احتیادی تەفیەت چی لەسەری دەکەن ئەوە هەیە. ئا بەڵێ تەفیەت ئەوە لە نووسەوانی دەبەستی تا بەڵێ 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 إلا ئەگەر لەژێر ئیحرام بی، إلا ئەگەر لەژێر ئیحرام بی وەرە کاک مستەفا بینە ئەوە کفنەکە بەو شێوەیە تەمەشا بکە. دەتوان بۆکو پارچۆک بەکاربین لۆی بکە کراسەکە لۆی بکە احتیاری مشکلە نیە یەک لەو پارچانەی بیکۆ بکەوە بڕا بەڵێ بەڵێ ئەوە عازرە تێکی مەدە دەی دەی دەی. ئەوکەیتی ئیزارەکەیتی تا تەمەشاکەن ئەوە چەند پارچەیە؟ ئەوە یەک دوو ئەوە سێ. طبعا ئەگە پیاو بی ئەوانە هیچ ناوێ ئەو سێ پارچەی بەس. ها کا پیاوەکەمان چ لێ کرد؟ ئەوەت ئەوە ئەگە پیاو بی دای دەنێی تا طبعا دەتانی ئەو پارچەی ئەوەی کونکەی ئێرە لێرە بێتە دەرێ احتیاریە بەسەریدا بێ ئەگەریش نەکرێ احتیاریە سێ پارچەی احتیاریە. ها ئەوە وەرە مستەفا وەرە دەی دەی لەگەر کفنکە مەزبوط ئەوەی ئەو هەدا دەدەی تەوان ئاتن جەنازە گەورەی ئەوها دێخیەوە بنی ئەوها لای ئەوەی دەکەی دێخیەوە بنی ئەو لا دەینی لای ڕاستە ئەو لای چەپە دەینی ها بینە ئەو ها عینەن ئەو لاش دەینیەوە بنی هەر سێ پارچەی ئەوها تێدا ئارینی ئەوە ئەگەر چ بی پیاو ئەگەر چ بی پیاو بەڵام ئی ئافرەتان ئێستا دێی داینیوە ئەو خاتوونەی بینە کاکە. ڕاست ئەو لای ئەو لای ئەو دەی بە عملی بێم بیکەن ها دوایە ئەم دادەنیشم نۆبەتین گۆیە وەکو مستەفا. ئەوە حازرە نانا ئەمە لە مزگەفتێ ئامادەمان کردیە ئەر کەسێک دێ یەکەسە دەباو نا نا لە خۆ دەبی بدوریت و بزانێت من لوسو پێ دەرێن لەوەی کە بزانی مەسەن قەوت قوماشت لۆ دێ کوی دەدووری چ دەکەی ئەدی ئەوها بینە ئەنا ئەو تەواو ئێرەیە کاک ئەوە ئەوە دانێ ئەوەش بینە ئەو ئێرە تەمەشاکە خوشتی خۆم. کە ئەوکە کرۆگە لە گەورەیەوە. یەک شت زۆر زۆر گرنگە دیسان دەرێمەوە دەبی پارچە قوماشەکە لە کم یا ئەوها ئەوە لۆ عەوڕەتی دائیمەن دەبی ئەتوو مەسەلەن ئا ئەوەی لابە ئەوەی دەبی دائیمەن ئەوەندەی داپۆشراوبی ئەو خۆدەی بەسەری وەچی و سەرکە سوورە تەمەشاکە ئەوە ئەوە کراسەکەیتی کە دادنا دادنەوە نیە یەکەو سەر ئەوەی لابە تێگەیشتی بەس تا ئەو وەختی لا نابەی ئاگال لێبی ها ئەوە ئەوەش ئیزارەکەیتی کانیم ئەوە حازرە دەبینی دوورە ینی بری حازر کرایە دەبینی کوا ئەوەی عینەن ئەوها مستەفە دەی لای وکە ئەو دەی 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 تا دەینی تا لای ناوچیرەی بێ عینەن دەرپێ بەر دوورایەوە تا حازرە ئەوها دەینی ئادە دوورە احتیاجە تەتای نەشدووری بەس ئەویکە ئەوە مشکلە نییە بە مەچینەش ئشکال نییە بەڵێ بڵێ ئەوەی دەینیەوە کە دادنا ئەو ئەوکەی پەڕۆکەی سەری ئەوە دەینێ دەرێ ئەو تەواو داپۆشرا تەواوە نیە ئەوە بەڕێک و پێچی ئەوی دەدەیەوە بنی توندی دەکەی قایم بەڕێک و پێچی ئەوە ئەوە دوو پارچەمان لۆ دانێ یەکەچیان کراسەکەی یەکەچیان برێن عیب نەبی دەرپێکەی ئەو جا ئەو سێ پارچەی دەینی تێدە ئارێنی ئەوەی پارچە بیرە ئەوە چەفیەکەیتی دەبان پیرێژن دەرن دوو گورد دەچی دانێن لۆ قیامەتێ یا ڵاڵە کابرا وەش گوتی لە دنیاێ بستە قیامەتێ نەوەنیە بستە بە هەشتی و نوێژی تێدانە ئەوها لەسەری تەوان بابەتەکەیە لۆ ئافرەتان پرچی ئەگە درێژ بوو دەتانی لوی بکرێتە کەزی دەکرێت سێ کەزی یەک لەو لایە یەک لەو لایە یەکی لە ناوەڕاستی کەزیەکەی دەدەیەوە پشتی ئەو جا ها چەفیەکەت ئەوها دانەوە نیە ئەوها لە نیوچاوین دەبەستی ئەلێرە گرێکی لێ بەێ ئەی تەوان هەموو فەسی دەبی داپۆشی ئەوە دەینی و ئێرە بەری بەری ئەوانە ئە بەو شێوەیە تو تاو دای دەپۆشی و ئەبەس دەم و چاو ئەوەی ئیلا ئەگەر ئەگەر لە ژێر ئیحرام بی وانە مشکلە نییە چەفیت تانی لێرە بینی و ئەوانەی ئۆکەی ئەوە بەون ئەوەی هیچ ئەوە ئەها هیچ کێشەی نییە مهم چەفیەک لەسەری تی و تاو ئەو جا ئەو سێ پارچەی خوا ئەوەی ئەوەی دەینی برگ دەتانی شار دێت و تاین لە دەرەوە چکۆ کراسە ئەوها دوورایەکەوە لە دەرێبی ئەو جا ئەو سێ پارچەیە دادنا دادنا نانا خۆ پارچە یەکەمە لێ ئەوش بدە ئەوەی دووەم دووەم دەبی لەو لایەوێ یەک ئێتا ڕاست یەکەم با بدەمێ ئەوە سێ نیە کانا یەکەم دا یە مستەفا عادی ئەوە هو ئەو ئەوە یەکەم چەندە ئێستا سێیت و یەکەم بینە کانی ئەوەی دەینیەوە ئەو طبعا توندی دەکەی ئاگال لێ تا پێت بکرێ دەبی دەست و ئانە طبعا دەستی ئەو شتەبان لە بیرچوو زۆر جار دەستی جەنازەی ئەوها دانێن و نیە علەما تەوان هیچ حەدیسی لەسەر نییە هیچ حەدیسێک نییە لەسەر جەنازەی ئەوها دابنێ ئەگەر ئەو هات دانا دروستە بەڵام زۆر جاری وایە هەندێک جەنازە هەیە کە ئەوهای دادنێ کە شۆڕی ناو ئەلحەدی دەکرێتەوە قچەی تێ ئێرەی دەشێت وەنیە حەزیەتی پێدەخوا یان دەستی ڕق بۆ نایە تۆ لۆ یەکتر ئەوها درێژی کە احتیادیە دەستانی دەستی لەسە یەکتر دابنێی دەستەکانی لەسە یەکتر دانێی دەتوانی بە شتێکی ببەستیەوە ئەگەر دەکرا بەڵام نابی عەزیەتی بدەیت وایە ئەوها دادەنێی ئەوە پارچەی یەکەم مستەفا پارچەی دووەم پارچەی دووەم عینە توندکە دای ئەجە پارچەی دووەمیش لۆم بینەوە ئەو پارچەی دووەم ئەوها گەلە قەرەوە ماشاءالله دائیما تۆ حسابی ئەوەی کە کە کفنی دادەنێی حسابی ئەو سەر و قاچی بکە چەند بمینێتەوە لۆ بەستنێ وانە حسابی ئەوەی بکە جنازەیە درێژە زۆر درێژ نییە وانە ئەوەی سێمیش عینەن. ئەویش بینە. ئەوە تەواو ئەوجا بینە ئەو پەڕۆکانە تەوان پەڕۆک بە جێرەی توندی جەنازەیە سێبی پێنجبی حەفبی لە هەر پێوی چەندی پێویست کات و دەیبەستی ئەوها تەبان کو دەبەستی نابی بیکەی گرێ کۆرە لۆ چکە لەوێ دەکرێتەوە لە ناو قەبری ها ئەوها دەیکەیە ئا بەستت خۆ نەتکردە گرێ کۆرە ئێ باش ئەوە یەک بینە قلە چی بەسەرن ئەلێرە دەستی پێ بەستی لە لای دەستی ئەوها برندی دەکەی دەتانی ئەوە تاو ئەو سێقلە ئەگەر کافی بوو بەو سێقلەی ئەوە ئێرەنی ئەوەی بدەم ناوقەتی ئەوها لێرە لەسەر دەستی دەبەستی عینەن ئەو تون دەکەی بەرێ ئا ئەوە لۆ حسابی ئەوەی دەکەی ئەو گرێژ بکەوتە چێن دەرێ باشە لای چەپەی سەر دەستی چەپەی ئەوها بکەوتە ئێرێ لۆ کە ئەوها دادنێ لە قەبری کابرا ڕاست دەیکاتەوە لۆی ئاساگە بکەوتە بنەوە کو دەیکاتەوە وەنیە ئەدی دەبی ئاگەر لەوانە بی ها ئەو وردەکاریانە زۆر مهمە ئەوها تەمەشاکە دەتانی دوو قلیکەش لێرە داری تاری قلچکە لێدە بەجێری جەنازەیە مەسەرە توند و پوندی ئەگەر ناو سێقلە کافیە تا بەڵێ بخۆی وا سنەتە مەسەرەن عاتەن هەندێک لە ڕوات هەیە مەسەرەن تان دەموچاویشی بە دەربێخی ئا دەموچاویشی دەکەیەوە بە دەردەخرێتن ئەوە بەڵام برین دەموچاویشی بە دەردەکەوی احتیاجی بەڵێ. چی؟ پەڕۆک؟ نخ بەس یەک شت هەیە یەک شت هەیە دوای شوشتنێ دەتانی سوننەت نییە بەڵام وا چاکە کام دێ پێش کفنکردنی جەنازەکەی بیکەوە لە جێی کەپووی دەوی هەردوو چاوی عیب نەبی پاشەر و پێشەری هەندێک لۆکەی دانی لۆکە لۆکەی ئەوها لەسەر ئەوانە دابنێ بەس کابراایەکە بوو مردی دەشوشت دەیگۆ من لەحیمی قەترەی لێ دەدەم لەعیم قەترەی یابانی هەیە. گوتم وافت کەچی ئەوە نا بەڵام ئەسڵ وایە مەسەرەن ئەوها لەسەر هەردوو چاوی ئەوها پارچە لۆکەک لۆکەی ئەوە دادەنەی ئەوها ها جای چە نەکوشتێک بێتە دەرێ مەسەرەن حالەتەکە ینی ئەوها پێیان باشە عولەما ئەوە لە کن دەوی عیبی نەبی لە پاشەری مەسەرەن لە خاستەن لۆ پاشەر و پێشەری مەسەرەن شتێکی بێتە دەرێ یەکەوسەر کفتەکەی پیس ناکە. ئەوە ئەوهایان پێ باش بە عولەما نارێم یعنی ئەوەی لەسەر نییە بەس ئەگە بکرێ ئەوە شتێکی باشە ئەوها بەڵێ ها ئا تازە باسمان کرد گوتم ئەگە نەزیف بوو بە ئاوی سارد یەکەم دەیشۆی هەر جەنازەک بریندار بوو لە عملیات بوو گولەی پێکەت بوو دەبی ئاوی سارد بەکاربینی ئەو جێی برینەکەی بەفرەکرد لە کمبی ئەو هاچی سەکە بیتن لەناو پەڕۆکەچی چیسەی یان لەناو عەلاگەچی بەفرەکەی بێخن یان لەسەر برینەکەی دانێ ئەوها دوو دەقە سێ دەقە پێنج دەقەش پێ ناچی یەکەوسە لە جێی خۆی خینەکە ڕادەوسی ئەگەر جەنازەکە مەسەن جارێ هەموو قەلبی گولەیە پارچە پارچە بووە ئەتوو کە کفنت کرد تێگەیشتی خینیشی لێ هات لەسەوەی نیە تو بیچی بیشۆیەوە لێی دەگەڕی عادەتەن برینەکانە تو دەبی چ بکەی هەندێک جاروێ مەسەن برین چ دەکەی پلاستەری لێدە پلاستەرەیە زۆر بەقوەتە ئەو برینەکانی هەمووی بە ئەوەی کە دوای شوشتت پێش کفری بە پلاستەری هەمووی قەپات کە و بەڵێ ئا هیچ شتێک نییە لۆ معلوماتتان هیچ شتێک نییە ئێستا جەنازە شوشتن زەحمەت بوو کفنکردن زەحمەت بوو چێ ئامادەیە لەمە و دوا جەنازەی بشوە یەعنی پێم خۆشە جەنابتان ئەو بابەتە بڕواتە بی ئەمان دەکشتمانەوە کرد ئەو ئاداب و شتان ئەوە وچی گوتم یعنی لۆ معلو زیادە معلوماتە گەنا ئەوەی نییە یعنی لۆ بە تایبەت لۆ ئافرەتان بەڕاستی ئێستا ئەزمەیە مەحاولەکەن لەمە و دوا هەر کەسێک مرد جیرانەکە خزمەکتە کەسەکە بە خۆت خۆت لێ بکە ساحب تەوەن سونەت وایە نزیکترین کەس لە مردی ئەو بیشوە وانە سوتان. ئەگەر سوتان ئەوەی بە بەرتەقینەوەی دەکەوی ئەوەی پارچە پارچە دەبی بە کەلکی شوشتنی نییە نایە تەیمومی پێ دەکەی بەس نانە بەس تەیموم هەندە خۆری دەنی ئەوە دەموچاوی و لەگە هەردوو دەستی و وەسە تاو بەرێ ئەمن واتە دەرێم ئەو جەنازەی سوتایە بە کەلکی شوشتنی دێ یان نا؟ ئەگەر بە کەلکی شوشتێ دێ دەیشۆی، ئەگەر بە کەلک نایە بە کەلک نەهاتنەکە کووە دەیشۆی هەر دەوەرێ کەلکی شوشتنی نییە هەمووی لێ دەبتەوە. ئێ لەو حالتێ و جەنازە هەر ئەوە دەبیتن لێی دەگەڕێی تێمومەچ پێ دەکەی لە ناو نایلۆنەکی پێچە تەوان ئەو جەنازانەی کەوا خینی دێ بەردەوام پارچە پارچە بووە وەنیە چ دەکەی نایلۆنەکی دەینی لە ناو نایلۆنەکەی دەکەی ئەو جل ناو کفنی بکە تا ئەو جۆر دەبی ئەو عیلاجی لێ نایلۆن هەیە نایلۆن وەچی کومباری تێرەکەت ئەوها ئەوانەمە ئەو نەوە نایلۆن تەوان ئەمە ئەو بابەتانە دەبی ئەوەی کەوا ئەو ئیشەی دەکا دەبی ئەو احتیاطانت هەموو هەبی مەسەرەن تەش چێشت هەبی بەروانکەت هەبی چی پێ دەڵێن ئەوەی کایدە کەمام وەنیا ئەو احتیاطانت کامل هەبیتن لۆ ئەوەی کە ئەویش ئێستا لە مزگەفتێ هەموو شتێکمان هەیە یعنی تقریبا ئێستا ئەگە برێم لە جێی زۆر دوور جەنازە دێتە لەبەرەوەی احتیاطێکی زۆر چاکمان وەرگرتیا ئافرەتی دەکنەمە دەشورێتن لە جێی جەنازەی ئافرەت دەیدەی شوات و دوای مەسەلەن ئەوەی دەکەن یعنی ئەم بە بەس ئەتوو ئەگەر ئەو خێرەی دەکەی لۆ خێری خۆت دائما دەستە ئەوەکت لە کەمی دەستە دەست کێشەک ڕەنگە بە 2000 3000 چیە کە دەستە کەمامە کتەبی لە ماڵێ بەروانکە پێشش قلت هەبیتن وەنیە ئەوانە احتیال لە ماری دادەنێی لۆ حالەتی وا ئەو نایلۆنانە مجموعەکەت هەبی کە مەسەلەن یەک دێ ئەرێ خوشکە فران جەنازەکە یەک کەوسە دەستە جانتاکەت و ئەوانەی هەموو تێدابی پلاستەری تێدایە لۆکەی تێدایە مەسەلەن مقەسد لەکم بی لۆ حالەتی ئەو بابەتانە مەسەن جاروێ جەنازە دێتن مەسەلەن ئەو بابەتانە دەبی هەمووی بە کامل ئەویت بەڵێ کو تەیمون کرد دەستنوێژی ناوێ تەیمون لە جیاتی دەستنوێژ بەڵێ. ئەوە وا چاکە تەوان هەر ئەندامەکی ئینسان کە لێ بووە وا چاکە لە جێکی بیشاریە و بە ئەمان لێ نانا هیچی ناوێ بابەتەکەیە تبخیر الکفن گوتمان تەمان پێشوی کفنەکەت کە دانا بۆن خۆشی دەکەی تاوان لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه مادەکە بوو پێیان دەگۆ کافور ئەو کافوریان لێ دەدا ئێستا کافور تقریبا لە سعودیای هەیە لێرە نییە لۆیە سنەتیشە ئاخیر شوشتنی جەنازەی ئاخر جار وەش تاو ئاوت پێدا کرد تاوان کە جەنازەکە شورە ئاخیر چی لێ دەکەی وستی پێ دەردەکەی ئاوەشی لە تەپتی سەری حتا بن ئا نانە دەستنوێژەکەمان شوشت غسل ئاوەشی تەواو کاملی پێدا دەکەی هەموو ئەو غسلە تێگەیشتی لە پاشان ئەوەی گوتمان هیچی دەکەێت بەڵام کە کفتەکەت ڕایە ئاخی جار ئەو مادەی کافورەی دێنین ناو ئاوشی دەکە ئەگە هەبوو ئەگەر هەبوو بە قەلبی دادەکەیت تاوان ئەو مادەی کافورێکەم بۆنی خۆشە دوم جەنازەی توند دەکا توند و پوندی دەکا ئەوە لەسەر کفنەکەش هەندێک بۆن بۆنی کافور ئەگە هەبی ئەگەنا ئێستا میسکەیە میسچی ئەوەی سابونە هورد هورد بکە لەسەر کفنەکەی ئەو بکە هەندێک جەنازەکەش خودی خۆی بن ملی بن جێی ئەوانە نیە بن هەنگری عیب نەبی ئەو کەلەنانەی قەلبی بۆن خۆشکە ئەوجە چ بۆنی پەم بی چ میسک بیت ژن و پیاو هەردووچە ئیلا ئەگەر لەژێر ئیحرام بی ئەوە نابیت بەڵێ هەر بۆنەک بی بەڵام لۆیە دەرم بۆنی میسک لەبەرەوەی مەسەلەن عادەتەن بۆنی جسم کسێک ئەوەیە دەبرژێتەوە عەزیەت ونیا دەخوات و لەسەر ئەوەی بدەیت بەڵام ئەگەر ئەو بۆنە بیتن تەسیریە معطر یعنی عادەتەن بەڵێ. لۆ حالەتی ناچاری مەسەلەن ئەتوو نابی ئاوی سار ساردی پێدا بکەوی شەختەی بەس ئاوەکە احتیادی بی ئاوەکی احتیادی بی زستان لەگەر هاوین فەرقی هەیە وەنیە ئەتوو جەنازە چی دەشوی هاوینێ لەگە زستانی فەرقی هەیە ئاوەکی شیرتێنی احتیادی بی نە زۆر گەرم بی نە زۆر سارد بی ئەو جەنازەی زۆر پیسە دەبی مەیلە و ئاوەکەی گەرم بی ئەگە بریندار نەبوو ئەگەر بریندار بوو مەجبوری بە ئاوی سارد بیشوی بەڵام نەک ساردەکی سارد وەک شەختەی ئاوەکی احتیادی بخورێتەوە بەڵێ. ئەگەر سونەت بیت چیە احتیاریە ئێ. کەس پرسیاری هەیە؟ بەڵێ برێ لۆ ناڕوا برێ چێ پرسیار؟ ئێ ئاخر چ دەمینێ؟ نوێژ نوێژ لەسەر جەنازەی تەوان نوێژ لەسەر جەنازەی بەس لەسەر پیاوانە یان لەسەر ئافرەتانیشە لەسەر هەردووچیانەوە نییە لۆیە قەینار ئەوەی کە مشکلی نیە لۆیە یعنی ئەنگۆ خزمەکەت دەمری کەسەکت دەمری ئێستا دەێن جەنازەکەی بنەوە مارێ لۆ لۆ شین و ڕۆڕۆ و بابەڕۆ ئەوانە نا مەحاولە کە تۆچی ئافرەتێکی مسلمان داکت دەمری بابت دەمری برات دەمری برێ بابە بهینەوە بە ئەمەش نوێژی لەسەر بکەیت یعنی ئەو کولتورە ئەو عورفە دروست کەن لە ماڵی مجموعە ئافرەتەک پێیان برێ یاڵە کاکە دەستێشتان بشۆن لە جیاتی ئەو گریان و فیغان و یعنی کە گوناحەک لۆ مردی دەچی یەکتان پێشکەون نوێژ لەسەر جەنازەش زۆر زۆر ئاسانە ئێستا دەیکەی. نا پیاو لە مزگەفتە نوێژ لەسەر کردیەوە نیە جەنازەی ئێستا دەبەنەوە دەرێن مۆبایلی لەبیر چۆن نازانم چییە وانە ئێ وەڵحاصل ئەو جەنازەی کە دەستەوە دەستەوە مارێ ئەنگۆ مەسەرەن کە قسەت دەڕوا مەسەرەن دەتوانین بە جێت دەکەم برێ بابە جەنازەکەی بینەوە یان ناوی سعافی ڕۆ قیبلە ڕاوسی نوێژی خۆتان لەسە بکەن احتیادیە ئێستا من برین دەکەماری خەزورانم بە ڕەحمەت بن نەک خۆ ڕەحمەت بەس لۆ مردی نییە ئێ عادەتیان وایە کە مەسەلەن جەنازە دەستەوە مارێ دەین نەخوارێ ژنەکان هەموو ڕێز دەبن نوێژی خۆیان لەسە دەکەن یعنی ئەو عرفە ئێستا لە کنەوە ئەو ئەو شتە شتێکی زۆر جوانە بەڕاستی جەنازە دەستەوە دەین نەخوارێ ژن بی پیاوی هەر کەسێک بی ژنەکان لۆ خۆیان نوێژی لەسەر دەکەن یەک پێش دەکەوی ئەوکانی کەش نوێژی لەسەر دەکەن ئەنگۆش باماشەوە بەڵێ. دەتانی ئەگەر مەسەن لەو حالەتەی نەکرا جەنازەکە نەهاتەوە مارێ مەسەرە پێ ڕانەگەیشتی دەتان جێ ژنان هەیە لە مزگەفتێ مەسەن بە پیاوەکان برێن باب ئەمەش دەین لەوێ ئەگەر هەر نەکرا دەتانی وچی سوێ سەر قەبران لەسەر قەبرەکەش نوێژە بکەی دروستە لە ماری خۆش سەڵات الغائب واریدە نوێژی جەنازە نەک نوێژی احتیادی ئەتو خۆ سەجدە و ڕکوعی نابێ ئەی نوێژی جەنازە کووە؟ ئەوە مردیەکەی ئامادەیە تەوان نوێژی جەنازە بەس چار الله ئەکبەرە سەجدەی تێدا نییە ڕکوعی تێدا نییە نیەتی دەنی ناودری خۆت وەرن کاک وەرن پیاوەکە ڕێز بن لێرە دەی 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 تەوان سونەتە نوێژی جەنازە سێ سەفی لۆ پێغەمبەر دەفەرمێ سڵاوسم هەر جەنازەک 40 کەس یان 100 کەس یان سێ سەف بیکەنە سێ سەف ئێ نوێژ مشکلە لیری ئەوە ئەوە بەو شێوەیە سێ سەف لەبەرەوەی حەدیسی پێغەمبەری ئێستا صلی الله علیه وسلم دەفەرمێ سێ سەف یان 40 کەس یان 100 کەسی ئیمانداری ڕاستەقینە نوێژ لەسەر هەر جەنازەکی بکە ئیلا خوای گەورە لەو مردی خۆش دەبی یعنی تەمەشا بکە تاوان بەو شەرتەی ئەو مردیە کەسێکی ئیماندار بی خواناس بی و ئەو کەسانی نوێژ دەکەن ئەوانیش کەسانی باش و چاک بی تەوان جەنازە کە دادەندرێ ئەگەر جەنازەی ژن پیاو بی لە چی ڕادەوەستی ئیمام لەکن ملی ئێستا ئەوە سەریتی وەنیە ئەوە سەریتی ئەلێ ڕادەوت وەرە ئێرە مستەفا وەرە ڕاوەستە وەرە سەرێ سەرێ ڕابدبین ها ئەوە چێن دەرە کن ملی بزەوت ئەوە لۆ چێ لۆ پیاوە پێغمبەر صلی الله عليه وسلم ئەو های کردیە ئەگەر ئافرەت بوو لە ناوەڕاستی ڕادەوستی وەرە ئێرە ئەو لۆ ئافرەتان لێرە ڕادەوستی تێگەیشتن تاوان ئەوە سونەتە ئەگەر بە هەر ناوعەچی بی ئاساییە بەو شێوەی بزانە نوێژی جەنازە ئێستا ئەوانە لە دوو من نیەتی دەینی کە نیەتینا بەو شێوە ڕادەوەستی الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. اللهم صل على محمد وعلى آل محمد. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. الله أكبر. اللهم اغفر له وارحمه، اللهم اغفر لها وارحمها، وعافه واعف عنه، وعافها واعف عنها، وأكرم نزوله ووسع مدخله ووسع مدخلها. اللهم إن كان محسنا فزد في إحسانه، اللهم إن كانت محسنة فزد في إحسانها. الله أكبر. اللهم لا تحرمنا أجرها ولا تفتنا بعده. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. تەواو کاکە خوا خێرتان بنووسی گەردەنی ئازاکان. تێگەیشتی؟ نوێژی جەنازە ئەوەندەیە. یعنی الله اکبر. چار.